Tirkiye mijarin giring ed nova yola tida bgişti em dur kevin. Le Tirkiye mi bikinet nova mijarek edin ya giring ya nafçe ib taybeti jî. Çare seriya pırsa Suriye ve qeyrana Suriye berdoğum ku ev 10 salın şer lüderi berdoğum. Tirkiye lüderi, Rusya lüderi, Rola Amerika lüderi. Çendin vallati nafçe jî, herimi jî desti verdan et nova ve yola tida etken. Kidil peşi bejbuyi çare seriye heşta diyarın. Eme ve mijari behesbkin. Barayız İsmail İbrahim'i şiru ve kare siyasi جه ونکوور جه کنادای برای اسکایپی پای که راست خود گل مداره برای اسمایل افدامی باش طیبتی یا هری پیشی هم بحث بکین دوی دمی دا پلانا کی باشتره جوی چار سریا پرسا سوری پشتی ده سال انشار و آلوزیان امریکا یانجی یا روسیه پفکاری یا ترکیه یانجی دوی ولاتین اوروپی و جاره پرسا سوری چار سر بکن مرحبا لراستی اوی که پلانی چه باشتره اما خلقی سوریا خویه تی که اتواند بریار بده که پلانی چه باشتره سوریا لبری نوچه یه و کوتو تا هرمه که و که برجواندی چند زلهزی جهانی و نوچه یه برجواندی کنه لوده بریه کوتو بویا اوی که برجواندی خلقی سوریا خویه چیه دکوی تا خالی دوایی باهی خواه زورتر زلهزا کنن امریکا و روسیا لبره بر یک ترا بر جوانی کنه نبی بپارز رید سوریا داوی پرستنی بر جوانی کنی خویه کد ایران به همان شوا عراق به شوا اگل شوا کن و اوی که زور گرینگا اسرائیلو دوری امنیت و پرستنی بر جوانی کنی اسرائیلی جلوی بویا بداخوا حلو مرجی سوریا زور لمجل دستی ویست و دلخواز بر جوانی کنی خلچی سوریا که تو تدره و زور تر لسر جوری سیاستی زلی هزکان دیاری دکرت تمام و کی تبخوجی اماجا پکری همان آخفتنا سرگی لاوروف کدوه چار سری دست سوریام خودا با بی دست وردانا درکی اگر حسا با دنگ فرمید ناوا سوریه دا روابا یانجینه روابا قبول بکن یانجینه هر حکومت تا شامی بخویا سروکات یا بشار اسد و هر شامی بخوجی دا خواست روسیه کریه که او بینت ناوا سوریه دا چما اگر حسا با ناهیلن حکومت شام بخوب پرزگیری که اوی ولاتی چاره سر بکه اید دگره تو سر مسئله چی اخلاقی اگر اخلاقیش لی بروان اینجا لواقع سیاسی دست پیچی چشکه لوا بو که خلچی سوریا خویان دجی او سیستما او حکومتی که لویا رابون راسته لسیاستی نیو نتویا بپیمانی نمسا که لصده هجده همه بستراوا او دولتی که لویا واقع و کنوینری ولاتا که معاملی لگلا کری بلام خلچی سوریا براپرینی خویان اوین در بری که ام دولتان نرایتی آوان نکرد خوازیاری آلوگور بون خوازیاری دموکراسی بون خوازیاری کرانوی ولاتکیان بون بویا دجی راپرینو او دولتش به شوازی که زور نا انسانی برپرچیدانه و لبران بریان وستاو بداخوا ولاتکه بو بگورپانی تروریستان و گروپ و تایف و لدوائی و دستوردانی ولاتانی ترو گیندی و واسطه بویا و با آسانی نتوین بلین که او دولت شامینو نرایتی که نا دوائی او همو قربانی دوای به میلیون خلق کجرا و مالویران بو آوار بون من پیم وای دولتی سوریه اوی که استای حکومتی بشار اسد نوی نرایتی تنانت درصد جزور کمیش لا خلقی سوریه و برجوان دیکانی نکد روسیا دخ اتخاذ ابتایی با تیش دوی دمیده دانستان دنک نیو برا کردان و حکومت شامی داد چه به اگر کرد راضی بون اعتراف کرنکه راستا خویه اب حکومت شامی وی دمی ده پرسگریک چاره سر به بیانجی ده دشمنین کردان جی زور بم طایبتی جی مبستامت نوا سوریه ده لسوریا هر وقت پیشتری جمع جمع پیوکت با حکمی اوی که بر جواندی زلی هزکان لوی بر یک کوتوا رنگ زور و با آسانی نبید که کردگان بتوانن راحت دگل حکومتی سوریا دانستاندن بکن و بگن چار سرک خلو سرطا شوا کردگان قد پیوندیان با تواوی دان براو لحکومتی سوریا بشیواز اگل شیواز اکن پیوندیان هر حب و استاش اگر بگن توافق باشترین یعنی دیار
کارده بۆ خەڵکی سووریا ئەوەیە کە خۆیان لەناو خۆیان دانیشتن و بگەنە تەوافقێک کە ڕێگای دەستێوەردانی دەرەکی نەدەن. بەڵام نیشانیاندا لە دە ساڵی ڕابردووە بەداخەوە کە ئەو تەوافق و هەمانگی لە نێویاندا نییە. کوردەکان لەگە دەگەڵ سووریا ڕێک بکەون بە حکمی ئەوەی کە ئێستا سووریا ڕاستەوخۆ بە پشتیوانی ڕاستەوخۆ حکوومەتی ئێران دەسەڵاتەکەی ماوەتۆ خۆی پێ قەرزداریەوە نەکەوایە ئامادە نابێت یعنی مافی کوردەکان بدا ئەو جوێ کە کوردەکان ویستیانە و داخوازیان هەیە. لە هەمان شێوە تورکیا نیگەران دەبێت لە وەزعەکە و عێراقیش تاڕادەیە کەرچەن عێراق ئێستا یاریچیەکی زۆر بەرچاو نییە بەڵام لە بیرمان نەچێت لە درێژخایەنەوە عێراق لە شامە دەوری هەبوو نفوذی سیاسی خۆی هەیە. بۆیە ئەکرێت یعنی شتەکە زۆر ئاڵۆستر بکە هەروە ئاسان نییە کە کوردەکان لەگەڵ حکوومەتی سووریا دانوساندن بکەن و بگەنە تەوافقێک و بڵێن ئەوە کێشەکەیان چارەسەر. تە بەحسەب بەریە کەوتنە هێزا کرد تایبەتی ژی ڕووپڕۆبوونە هێزا هەمی وڵاتێن زلهێز کەتنەتەوە سووری دە پرۆژاوای کوردستانی ژیڤە ژبووی چارەسەری لێ هەر خەلکێ سووریێ و سووری بخۆ یانێ بوونە زرارمانندنیەکەم هەمیە شارەی سووریا بخۆ کرد چێ هێزێن تونتراو بن چژی وڵاتێن سڤیل بووی نەزەرمانندی یەکەم لێ چێ هێزێن وڵاتان ئەو وڵاتێن زلهێزێتنەوە سووریێدا بەریەک کەوتن شەرت نێڤ بەینەواندا چێنە بوو لەوێ داویە دیارە قەناعەتێک ژبووی ڕووسی و ئەمریکای چێ بە دەوێت قەرەبوو بێن کردم تایبەتیژی ئەوان شەڕ و قوربانی داینەتەوە سووریێدا تایبەتیژی سەر نەفتێ بیری نەفتەژی نوکە ئەنێ ئەمریکا خوب پارێزەرێن بیری نەفتێ زانە ڕووسیاش بێژە دەوێت ئەمریکا بدەرکەوێت پشتی ده ساڵە کو تەمام بووین دێ پێشبینی کردن شەڕەکەت نێو بەینە زلهێزانداتەوە سووریێدا چێ بە یانژی دێ چارەسەریەک هەبە دیف قەرەبووان هەرێک دێ پشکۆخ وەرگرە مقناتم وایە پێکدادەن ساز نابێت شەڕ ساز نابێت لە بینیانە هەردووک ئێستا ینی سیاسەتی دەرەوەی ئەمریکا لەجێر دەسەڵاتی سەرۆک بایدنە وردە وردا خۆی ئاشکرا ئاکات تۆزێک تونتر بە نسبەتەم قزیانە جوڵێتەوە بەتایبەت دەستێوەردانەکانی ئێران لە ناوچەیە یان گروپە تروریستیەکان یان ئەم گروپانەی کە لەلایەن ئەو هێزانەوە پشتیوانی ەکرێن رووسیاش بەرژەوەندیەکانی خۆی لەوێ بەڵام ناگەن ئاستی پێکدادان ئەکاتێک لە ئوکراین شتەکەیان نەگەیشتە پێکدادان بە دڵنیاییەوە سووریا ئەو گرنگی نییە سووریا ئەوەی کە بۆ ئەمریکا گرنگەیەکیان نەوتەکەیە لە خەڵ یەکەمە پاراستنی بەرژەوەندەکانی ئیسرائیل لەو دڵنیا بوون لە ئەمنیەتی ئیسرائیل دوایش چاڵە نەوتەکان و ئەوەی کە ئێران و رووسیا نەتوانن ببن بە یاریچی سەرەکی لەوەیە ئەمە قەناعەتم وایە خۆیان نەگەنە تەوافقێک بە شێوازی ئەوەی کە پێشوو لە کاتی شەڕی ساردا هەبوو لە بینیانە جورە دفاکتۆیەک ڕازی بن کە رووسیا باڵادەست بێت لە سووریا بەڵام ئەمنیەتی ئیسرائیل پارێزراو بێت وە لە هەمان کاتیشا بەرژەوەندی ئەمریکا کە نەوتەکەیە بۆیان پارێزراو بێت و بەشی خۆیان تێیدا هەبێت تایبەت بەسەر رووسی و تورکیا بکەین بەرژەوەندیان وانێن هەف بەش گەلەک زێدەنە نەوە سووریش دەخەڵێن هەف بەشانە لێلڤێ دەمەداویەدا هەستێکرن خڕاببوونێک پەیوەندیەوە داهەیە تایبەتیژی پشتی ئاخفتنێن ئەردۆخان دەمە گوتی ئەمدێ مەسەلەن سووریێ ئەم یاش هەمووی گرنگتر بەحەستین ئەو دێ لێ بمینن و ناڤەکشن ئەف پەیوەمەکە نەڕاستە خوب بۆ ئەردۆغان ژبووی پوتن تایبەتیژیت نەوە سووریێدا چ پێشبینی تێکرن 2021ێدا پەیوەندیێن رووسیە و تورکیێ گرێدای ڕەوشات نەوە سووریێدا حساسیتەکە زۆر زۆرە لەسەر ئەو مەسەلە تورکیا ینی گەیمێکی کرد لە هیزێکی کرد دەگەڵ لە سووریا کە لەسەرەتاوە هەموو هێزی خۆی خستە دژبەرەکانی دەوڵەتی سووریا وە بەتەواوی قەنەعەتی وابوو کە ئەوانە زۆر زوو سەرکەون و ئاڵوگۆڕی دەسەڵات لە سووریا سازە بێت لە دوایی ڕووداوەکان ڕەوتی ڕووداوەکان بەپێچەوانەی ئەوە بکەوان پێشبینیان نەکرد شەڕەکە درێژ خایەن بوو لەباری مرۆڤیەوە بە تورکیا هەزینەی زۆر بوو خەڵکێکی زۆر وەکو ئەوەرە ڕوویان تێکرد و مەسەلەی کوردستان و کێشەی کوردەکانیش بوو بە مەترسیەکی سەرەکی بۆ دەوڵەتی تورکیا بۆیە تۆزێک پاشگەز بوونەوە لەو هەڵوێستەیان هەوڵیاندا بە جۆرێک لە حکوومەتی شام نزیک ببنەوە لە هەمان کاتیشا دەگەڵ رووسیا بەرژەوەندەکانیان لەبەر یەک ڕاوەستێت بەڵام داروەک بینیمان لە قزیەی کەوتنەخواری فڕۆکە رووسیەکەیە
كاتك روسيا بجدية كوتها رشلة تركيا أردوغان خوي سر الرأي هم وغروري كهيتي خوي هستا شو بمسكو وشو بلاي بوتين وقضي كان شار سركت بويا لويا تركيا هولا دا موكو كارتك بكار بينت جرينك ترين شد بو تركيا لستا هويا كمسالي كردكان لتركيا لسوريا بجور يقنبت كا أو حكومتي كي هريمي كالباشوري كردستان هيا لروزاوي كردستاني شا بيك بيت كده بيت بما ترسي كي راستو خوبو لروانجي خوانا وبابر جواندي آسايشين تويان بويا وكو كارتك بكاري ديني بس من قناعة مانيا كتركيا أم هزي هبت ياو ويستي هبت كبتواني كشكا قورتر بكاتو بيكات بمسالي كي كشا لسري جدي شروفكاري السياسي برئيس اسماعيل إبراهيمي اینجا کانادا پریاس کایپید گلمده بود. زور سپاس بود. هر بجین. هر بجین.